بێگومان ئەمڕۆش لە سەر پێگەیشتنی هەندێک لە بەروبوومی جووتیاران و شێوازی ساغکردنەوەی بەروبوومی جووتیاران، جووتیارێکی بەڕێز لە لامان ئامادەیە کە کۆمەڵێک بەروبوومی باخەکەی خۆشی لەگەڵ خۆیا هێناوە، ئەویش زۆر بەڕێز کاک ڕەسووڵ قادر ئەمینە کە ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێیە. فەرموو کاک ڕەسووڵ. فەرموو کاک ڕەسووڵ. بەخێر بێی. بەخێر بێی سەرچاو. فەرموو وەرێرۆ. بەخێر بێی. سەلامەت دنیا. فەرموو. فەرموو. بەخێر بێی کاک ڕەسوڵ. سەلامەتی کاک چۆنی؟ بەیانی باش و زۆر بەخێراتیت. تەندروستی چۆنە؟ ساخ سەری و باش. یاخوا لەش ساغ بی زۆر زۆر بەخێر بێی زۆر خۆشحاڵ بووین. کاک ڕەسوڵ ئێمە سەرەتا دەستخۆشیو لێکەین کە وەکو جوتیارێکی نمونەیی هەمیشە گرنگی داوە بەوەی کە بەروبوومێکی باش بەرهەم بێنی ساڵانە و بشتوانی هەندێ لەو بەروبوومانە لەناو بازاڕەکانا هەبێ تۆ تا چەند گرنگیت داوە بەو بەروبوومانەی کە لە لای خۆمان بەرهەم بهێنرێ؟ من بەروبوومی هەچی هەمە دەرەجە یەکە لە دنیایا. بەڵێ. شتی خراپم نییە. مەسەلا ئەوە دوو جۆرم توو هەیە ئەوە شاتوو نییە تووە. شاتووەکەم ئێستا پێ نەگەیوە میوەهاتەکەشم نیوەی پێ نەگەیوە ئەها ئەوە بەرسیلەم بۆ هێناون کە ترێکەی پێ نەگەیوە 17 نەوعم ترێ هەیە. سێ چوار نەوعم قەیسی هەیە. ئەو تووەم هەیە لە تاران هێناومە لەگەڵ 300 مێوی کشمیشە. بەڵێ. باش. کابرا لەوێ بە زۆر بەسەریام نەمەویست ئێستا پەشێمان بوومەوە خۆ خۆم 100 بڕم توو لێ ناشتووە لە دارەکەشی دەرەکا جوانترین تووە سپیەکەیان ڕەشەکەشە جوانترین تووە ئەوەم توویەکی 300 400 2000 3000 نەمامم لێ پەروەردە کردووە یاومە بە فەلاح. من مەشتەلیشم هەیە مەشتەلی حەموو جۆرە نەمامێکم هەیە ئەیفرۆشم گوێز قەیسی قۆخ هەڵوژە ئیتر داری زینە و جوانی. دەستت خۆش بێت چەند ساڵە سەرقاڵی ئەم کارەی تۆ کاکە؟ من لەوەتەی فامم کردۆتەوە ئیشمە ئیتر هیچی کە نازانم یەک شتی کە نازانم خوێنەواریشم یەک کەلیمە نییە ئەوە موبایلم پێ بێ بێم بە یەکێکی وەک تۆ کاکە ئەو تەلەفونم بۆ. یاخوا لەشت ساغ بێت لەشت ساغ هەر ئیتر خەریکی باخم شەو و ڕۆژ ماڵەکەم ئاوا لە ناو باخایە. شەو و ڕۆژ خەریکم 22 دۆنگمە 23 دۆنگمە باخم هەیە. دە یاخوا لەشت ساغ بێ جا ئەوەش کارێکی زۆر خۆشە بەڕاستی. شتەکانی زیاشی کەم بەشێک هەیە بە دەور و بەریەوە ئیتر مەسەلا گوێزی چاکم هەیە دەرەجە یەک هەرچی شتەکانمە دەرەجە یەکە ئێستا چوار 5000 نەمامی فرۆشتنم هەیە گوێز ئەمە دوو ساڵە پار بەهۆی کرۆناوە ئەمساڵیش بەهۆی بە بارانیەوە شتی فەلاح نافرۆشرێ بەڕاستی ئینجا ئەم شتە چاکانەی مەگەر حکومەت ڕەغبەت با بە فەلاح. کاکە سەرچاوەی دنی وڵات فەلاحە بۆ ئەگە فەلاح نەبێ هیچ میوە نابێ دەغڵودان نابێ. ڕاستە. حکومەت هەر نەوت نەوت دەوەرە کاکە فەلاحەتی خەڵق پەرە بە بە کشت و کاڵ بۆ پەرایەی بە شتیکە ئەوە نەوتمانەی خۆتە لەسەری قەرزاری. ئەی دەی تۆ وەرە کشت و کاڵ بە خەڵک کە ئاخۆ لەسەری قەرزارە بی لە نەوتیش باشترە خەڵقیش فێری ئیشە بێ خەڵقیش تەمەڵ نابێ. باش ئەوە ئەو شتانە. پێم بڵێ لەم وەرزەی ئێستایە ئا ئێستا کاتی پێگەیشتنی چ جۆرێک لە میوەیە لە باخەکەی تۆیا چی و چی پێگەیشتووە؟ وەڵا من ئەو قەیسیەم هەیە ئەوە دوو نەوعم قەیسی هەیە قەیسیە کوردیەکەم هەیە کەی خۆی عەیب نەبێ وە کەم هەیە لە وڵاتا منیش دوو بڕم دەست کەوتووە هەبوومان قەدیم. دوو بڕم ئێستا لەو قەیسیە هەیە ئەمە هەن قەیسی ئەمەریکیە. جیاوازی چیە ئەم دوو قەیسیە لە تاما لەو کوردیە بخۆتە لە ژوورەوە نەیان هێناوە کوا دوو قەیسیە. باشە. بەڵێ بەڵێ دایان ئەوە کەی خۆی عەیب نەبێ لە دەمتا بۆ خۆی فەرموو تۆ توانی دانیشی کاکە. لازم بەوە ناکا دیانی پیانێ. زۆر باشە. ئەوە یەکسەر بۆ خۆی ئەتوێتەوە ئەو قەیسیە کوردیە هاوتە لەوێ نەیان هێنا تۆ با بۆتان بێنم. باشە ئێستا هاوکارانم بۆمان ئەهێنن. مام ڕەسوڵ زۆر جار ئێمە وەکو هاوڵاتیان دایمە ئەڵێین ئێستا ئەو میوانەی کە لە بازاڕایە ئەو تام و چێژەی ئەوسای نەماوە. ئەو میوانە خەیارێکم بکا چوین خەیارێ بخۆی کە گەر کوردی بوایە جارێ بۆنەکەی تێریە کردی بەڵام ئێستا دنیای خەیار هەیە هەر تامی نییە نەک بۆنی هەبێ. من پێم خۆشە باسێکی ئەوە بکەین ئێستا بۆ نمونە ئەمە قۆخە لێرەیە ئەمە مزرەسیەوە ئەمە قەیسیە ئەمانە تۆ چۆن ساڵانە پەروەردەیان ئەکەی کە بۆی تام و کە دار ناشتێ ئیتر من پەینە کیمیاییشی کەم تێکەم پەینی حەیوان و ماڵیاتی تێکەم ئەمە یەک هیچ شتێ لە ژێر لایلۆنا نییە شتی ژێر لایلۆن بەڕاستی لەزەتی نییە. هەمووی سروشتی خۆی گەورە هەمووی سروشتیە وەرە بیبینە خۆ من ئەوە پێنج ڕێزلێنانم هەیە کە هاتوون لە ناو ئەو باخەما بینیویانە و پێنج ڕێزلێنانیشم هەیە. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئەتۆ ئەم بەروبوومانەت هەیە ساڵانە لە درەختەکانی خۆ و نەمامەی بە جووتیارەکانی کە بۆی کە بتوانن. ئێستا من بازیان وەختی خۆی چوومە بازیان نەمام و شتم ئەهێنا کە بازیان وێران بوو نەمامی تیا نەماوە بازیان. هەموو کوردستانی بەخێوە کرد ئەو مەشتەلە چاکە وێرانیان کرد بەخوا هەموو کوردستانی بەخێوە کرد وێرانیان کرد لە دوای بازیان من هاتم وتم بە شێوەی بازیان مەشتەلێک ئەکەم لێرە بەس بۆ فەلاحێک کە خۆشم بیە و خەڵقێ ئیستیفادەی لێ بکا و وڵاتەکەمان بەرەو پێشەوە بڕ. باشە کاکە ڕەسوڵ با قسە لەسەر ئەوە بکەین بۆچی زۆر کات هەیە بۆ نموونە باسێک لە قۆخ بکەین کە تۆ ئێستا لەگەڵ خۆتا هێناوە ئەبینی ئەمساڵ ئەو درەختەی کە قۆغی گرتووە بەروبوومێکی زۆر جوانی هەیە زۆر بەتامە قۆغەکەی هیچ کێشەیەکی نییە بەڵام ڕەنگە ساڵێکی تر بەو شێوازە نەبێ من پەیوەندی بە چیەوە هەیە؟ قۆخ چوار ساڵ نیه چوار ساڵ بەرەیە ئەبێت لە دوای چوار ساڵ دەریەنی فڕێیەی جیوە دەرەیان نەخۆش ئەکەوێ بەس لە دارا قۆخ وایە ئەگینا قەیسی هەڵوژە هەرمێ سێو ئەمانە سەری بقرتێنی و خزمەتی بکەی و پەینی تێکەی و ئاو هەبێ باش ئاوی بەی قەت تووشی نەخۆشی نابێ. یانی باشە مەبەست خرم ئەوەیە لێی نا. دارەکە دارەکە ئیتر دوای چوار ساڵ ئەو بەروبوومە ئەو باشە نایەت نا یاخود وەڵا ئەی ئا چۆن ئێوە قۆخەکەشی جارێکی ڕەق ئەبێ ناخورێ. ئەد نەمامی لێگرنەوە بۆی کە دارێکی تر ئەبێ پەروەردە کەن. دیسان نەمام بنێژیەوە دەنک بنێژیەوە مەتورپەی کەیتەوە پەروەردەی کەیتەوە خۆ ئەم شتانە حەمووی بە پەروەردە ئەکرێ مەسەلا ئەو تووە ئەبێ بە دەنک دایچێنی مەتورپەی کەی ئەو قەیسیە بێ بە دەنک دایچێنی پەر مەتورپەی کەی ئەو شتانە حەمووی لەسەر مەتورپە و تووزە وەک وڵاتان وڵاتانیش وایە. ئەوەیە ئەوە ئەوە قەیسی کوردی ئێستا ئەمشەو پلاسکۆیەکم لێ دەرێناوە بەس بۆ دەنکەکەی ئەوە مەتورپەشی ناوێ. زۆر با ئەمە قەیسی کوردیە وەنیە ئا ئەمە؟ ئەوە قەیسی کوردی ئەسڵ ئەوەیە. ئەها ئەها باش. عەیامی زووە تام شتە ئەمەریکیانە پەیانە بووبوو ئەوە هەبوو ئەوە لێی بخۆ لە دەمتا ئەتوێتەوە خۆشە جا نەخۆشە ئەوەنە نا. بە خۆشی باسی ئەکا با من تامیشی کەم بزانین زۆر تامی باشە. چۆنە تامی خۆشە. بێ بینەران ناخۆش. مام ڕەسوڵ تە ئێستا لە عەلۆکانی خۆمان تا چەند ئەو کەسانەی لەوێ کارەکەن بەروبوومی ئێوەی جووتیاری ناوخۆیی وەرەگرن؟ کاکە گیان بێینە سەر هەقیانەت ئێمە فەلاحی ئێرە پێوەنگ کراوە شتی وڵاتان و تورکیا و سوریا و ئێران و شتە پیس و نەخۆش و دەرداوی و کامەی بەسەر چوو لە وڵاتەکەی خۆیان ئەیهێنن بەسەر ئەم وڵاتەی ئێمەیان خەڵک حەمووی نەخۆش کەوت حەمووی تووشی دەرد بوو لە کرۆنا چی ئەمە حەمووی ئەمە ئەم عیلەت و دەرد و دەرمان و شتە حەمووی لە وڵاتانەوە بۆ یە کەی دەردەیە لە کوردستان ڕاست بەڕاستی تامی قەیسەکە زۆر زۆر تایبەت بوو نییە. ڕاستەکە باشە ئەمان ئەوە تۆ چاوت لێ بێ ئەوە ئەو شتانە ئێمە شتمان بۆ نافرۆشێ بە هۆی شتی وڵاتانی دەرەوە ئەوە تا ئەمشەو تاقوێ فەلاح خۆ بۆ بەغای خۆمانە بەلا خۆ ئێمە لەگەڵ بەغایا براین و یەکین و شتەکەی خۆیان ئەوی بە عەمەل بە دڵیان بێ ئەڵێن بیبەیۆکەی کە لە دەوری کەرکوک بێ حورمەتی ئەکەن و فڕێن و ناڵێن بیبەی و بەڕاستی گەرمان پێ ئەکەن ئەوە دەخۆ بەغا شتی خۆمان وەرناگرێ ئەنجا ئەڵێ شتی ئێرانە بە بەهۆی بەهۆی ئەوەوە کە لێ وەرنەگرن شتەکانی خۆیان سەرف ببێ باشتر شتەکانی خۆیان ێنن بۆ کوردستانی ئێمە ئەوەتا لێرەوە شتی ئێمە نایەڵن بەرن بۆ کەرکوک و بەغا ئەمشەو خۆ ئاگاتان لە ڕادیۆ تەلەفزیۆن بوو. بە هیوای ئەوەی کە لە ئایندەیەکا لە داهاتوو ئەم گرفتە چارەسەر بکرێت چونکە ئێستا هەوڵەکان ئەوەیە کە. وەڵای هەتا مەرز هەبێ چارەسەر ناکرێ. چارەسەرەکەش ئەوەیە کە بتوانین لە ناوخۆی خۆمانا ئەوە چاکەین. هەتا مەرز هەبێ چارەسەری میوەهات ناکرێ لە کوردستانی ئێمە خەڵک بە کۆڵ هێنابێتی خۆ ئێرانی وەک حاش حازری وەک ئێستر وایە بە کۆڵ ئەیهێنێ. چارەسەری ناکرێ. ڕاستە بەڵام خەڵکانی خۆشمان ئێستا بۆ نمونە قەیسیەک ببینێ قەیسیەکی دەرەوە بێ و قەیسیەی تۆش ببینێ ئەوە ئەخوات. کورد کوردی کوردستانی خۆمان لە حەموو کەس ئازادترە لە حەموو کەس خاک و وڵاتمان باشترە بەس بێ بەرنامەیە حکومەت نیە زەراعە نیە لێپرسراوێک نیە مۆزەفێ نابۆکن جاران لە کاتی زووە من هەفتەی مۆزەفێکە ها بۆ لام ئیشیشی لەگەڵە کردم بەخوا دەرمانیشی بۆ ڕشانگم یارمەتیشی ئەیام. باش. ئێوارێ تۆزێ شتم بۆ کرەی بردەو بایەکی لاکیەکەی ئەمان ئێستا خۆ ئێکێک نایە بەلاتا ئەنواع تۆوی خرا بێتە کوردستانەوە ئەنواع دەرمانی خرا بێتە کوردستانەوە خەڵک نەخۆنگەوارە هەر ئەڕواوە بەکاری ئەنێ زەرەری لێ ئەکەوێ ڕاستە. ڕاستە. وەڵڵا زەرەری لێ ئەکەوێ نا ناڵێن دەرمانەکەش بەکار بێنێ ئەچێ پێوێکا ئەبێ دەرمان کە بە دار تۆ کرد بەخوا شەو ڕۆژ حەو ڕۆژ نەیچنی هەچ دارێک بێ ئێ بامێ شەو ڕۆژێ نەچنی پیر بووە هەنجیر شەو ڕۆژێ نەچنی پیر بووە پەچک کەوتووە سەقەت بووە ئەمان ئێمە بەرنامە نییە گەر زەراعە و حکومەت وەک عەیامی زوو بەرنامەی هەبویا و مۆزەف و زەراعە و حکومەت بیان هێشتایە لەسەر ئەو ڕێڕەوەی پێشوو ئیش بکا نە ئیحتاجیمان بە نەوت دەبێ نە ئیحتاجیمان بە کومپان جارێ کومپانیا دڵ دنیاکەی ئێمەی وێران کرد وێران هەر تاڵانی کردین وەڵڵا من بەم زیرەکی خۆمەوە سێ وەرەقەم ماوە بە کومپانیا دەرمانم بۆ بڕشێنێ وەرەقە شتەکانیشی لە کنمە بەشەرە من زاقێکیان بۆ ڕشانم وتیان هینەکەی خۆی شکان بووی وتی وەڵا لوولەکەی شکاوە سبەی نەینەوە بەخوا چاوم پێیان نەکەوتەوە. باشە کاک ڕەسوڵ باست لەوە کرد وتت بۆ نمونە خزمەتی ئەو دار و درەختانەی کە تۆ لە نێو باخەکەی خۆتایەکەی بێ زۆر بە باشی خزمەتیان کەی زۆر بە باشی بۆ نمونە پەروەردەیان کەی بۆی دواتر بەروبوومێکی باشت دەستکەوێ ئەگەر کەسێک بێت بۆ لای تۆ تۆ خۆت باست لەوە کرد وتت من مەشتەلیشم هەیە چەندەها دارم هەیە بۆ فرۆشتن تۆ چۆن ڕێنمایی ئەو کەسانە ئەکەین کە دارێک. هەرچی بێ بۆ لای من نەمامم لێ بکڕێ ئەوە خەڵک ڕمێکم گوێ لێ بێ لەم بەرنامەی ئێمەیە پێش ئەوە دارەکەی بۆ بکەنم ڕێنماییم بۆ کردووە ئەمە ئاوا ڕۆژی سەت تەلەفونم بۆ کرێ بڕۆ چۆن ئاوا دار پەرداکەی چۆن ئەینێژی چۆن خزمەتیەکەی چەنگ بە چەنگ ئەینێژی پێش هەموو شتێ وەم پێ کوتووە چونکە من لە کەفامم کردۆتەوە ئیشم توانی بێتم کردم عەمرم لە یانزە ساڵ و دوانزە ساڵەوە باش. بەڵام ژینگەی شوێنەکەش جیاوازیە کات وانیە گەر بۆ نمونە تۆ باخێک لە شارباژێڕ بێ لەگەڵ باخێک لە شارەزوور بێ ئەم دوو ژینگەیە جیاوازیە بێت بۆ بەخێوکردنی دارەکە. هەیە شوێنی هەیە کز وشکە شوێنی وا کەم ئاوترە شوێنی وا دەرد و دووژترە یان کابرا دراوسێتە باخەکەی وی حەمووی کرم لێی یاوە ئەگەر خێرا نەیبڕێ و چیلکۆ چێوڵەکەی نەسووتێنێ کرمەکەی ئەویش یە بۆ باخەی تۆ. ئێ گەر دەرمان و شتی لێ بەی تۆ پێش وەختە هیچ. بە دەرمان نافەوتێ ئیلا چارەسەری بڕینە لە خوارەوە لە زیمویا بیبڕی و خێرا بیسوتێ. باشە کە دارێک بۆ نمونە ئەو کرمەی گرت دواتر هیچ بەرهەمێک ناگرێ هیچ بەروبومێک ئەی یان با لە ڕوو لاوازە ئەو بەرهەمە نیە کە بتەوێ وەک ساخ زەلامی ساخ و زەلامی نەخۆش وەک یەک وایە ئەو داریش وایە درەختیش وایە. باشە مام ڕەسوڵ باخ و باخاتەکەی تۆ لە کوێیە لە چ ناوچەیەکە؟ من لە واژ مەشهورە شوێنەکەمان بە باخی ئاشی وەختی خۆی ئاشی لێ بووە ئەنجا لەسەر چەمی کەناروێین لە بەینی سنکێ و واژەیان من دە دەقە دوانزە دەقە ئەبێ باخ و شتەکەم لەوێیایە. ئێستا ئەو ئێستا بۆ باسێکی شارباژێڕ بکەین ئەو ناوچانەی شارباژێر ناوچەیەکی شاخاوییە و ناوچەیەکی. کورە کەی شاخە تۆزێ شاخی هەیە بەخوا کێوەکانی بەخوا شاخی باشی هەیە. کەی شاخی نەبێ وڵات خۆش نییە بەڕاستی. یای بە دڵت نییە تۆ شاخەکانی. بە دڵمە چۆن. ئێ دە باشە. بە دڵی نەبێ لەوێ نابێ وەنیە کاک ڕەسوڵ. ئەو شاخانە وەختی خۆی پشتیوانیەک بووە بۆ ئێمە ئەی پێشمەرگە بەو شاخانە مایەوە. ئەی وایە بێگومان. بەو شاخ و کێو و شتانە مایەوە پێشمەرگە لە کوێ مایەوە لە دەشتا دەبرەقەتی دەبابە ها دەرەقەتی ئەها ئێستا وا تورکیا 70 80 دەی کوردستانی داگیر کرد هەی خاک و بەداخەوە. کێوی سووتاند باش. نێر نەماوە بەڕاستی وەک وا بڕۆی ئێمە وەختی خۆی بە دوو مانگ بە سێ مانگ شەو ڕۆژی وا دە جار ئەچین بە دەم پێشمەرگەوە بە خۆبەخشی ئێستا باش. وەک وا ڕێک سیلا هەڵگرین تورکیا بەرە بەرە وڵاتەکە داگیر ئەکا هەتا نایبینی بە چەنگە دار باشە کاک ڕەسوڵ با زۆر نەچینە بابەتی سیاسەت و ئەم بابەتانەوە با میوەکەی خۆمان ئەخوێنینەوە بابەتەکەی خۆمان زۆر جوانترە. با قسە لەسەر ئەو بکەین پێم بڵێ تۆ بەیانیان لە سەعات چەنەوە ئەچیتە ناو ئەم باخەوە خزمەتی ئەم دار و درەختانە ئەکەی؟ نوێژی بەیانیم کردوم مەلا وتی اللە اکبر ئەڕۆم هەتا نۆ دە ئیش ئەکەم نۆ دە یەمەوە سەعاتێ دوانە نۆم دوایی تێبەرمەوە تا بانگی شێوان خولقەتی من وایە. هەر خۆتی بە تەنیا یاخود؟ ئێستا خۆمم نە کوڕم هەیە خۆ پێشەش کوڕم هەیە بەس بە عەمەلی چییە خۆ هیچی لە کن من نییە. نەوەڵا گاڵتەو پێکەم خۆشیان بۆ بەخێو ناکرێ. یاخوا لەشت ساغ بێ ئەنجا با باسێکی ئەوە بکەین ئەو درەختانەی کە تۆ هەتا ئەو درەختانەی کە بەردارن کە ئەم بەروبوومە جوانەی هەیە پێویستە ساڵانە ئەم درەختانە هەڵبپاچێ یاخود چۆن بتوانی بەخێوی کەی ئامادەی کەی بۆ ساڵێکی کە. هەڵیانە پاچم بەخێو یەکەم مێوەکەم هەموو کردووە بە قەترە ئاویەیەم لە چلەی دستانا کەمەکێ کیمیایی تێکەم بۆی تۆزێک گەشە بکا ئیتر هیچی کەی تێ ناکەم ئیلا ئاو نەبێ مەسەلا هەنجیرم هەیە ئێستا خۆ من ئەوە شتی جوانم نییە شتە جوانەکانم لە مانگی هەشت و نۆ ئەوانە پێگا وەک ترێ و وەک هەنجیر و وەک ئەو سێوەکم هەیە ئەوە بەخوا سیانی کیلۆ دەرەچێ چواری کیلۆ دەرەچێ هەر قابی لەبری خۆی کەی خۆی ناو دەمی باش. پڕە بێ لە ئاو ئەو شتە وشکانە بە عەمەلی چییە؟ باشە کاک ڕەسوڵ لە باخەکەتا شلکە هەیە؟ شلکیشم ئێ بە شلک هیچ نیە زۆر پەرەم پێ نەیاوە. ئێستا پێگەیشتووە؟ ئەو تووە هەزار شلک گەیەنێ وەرە سەبرم توو ناشت. ئەی ئێستا کاتی ئەوەیە کە شلک پێ بگا یان ماوێتی؟ کورە ئێستا چی پێ گەی وە ئەوەی کە لە ژێر لایلۆنا نەبێ شت پێ نەگەی ئێستا من خەیارم کردوە دە شەوی کەش پێ ناگا کوولەکەم کردوە دە شەوی کەش پێ ناگا شووتیم کردوە وا تازە دوو پەلکە بووە. ئەنجا ترێ ئەوە بەرسیلەکەیەتی ئەوە بۆ کەی پێ ئەگا. زۆر باشە دەستت خۆش بێ کاک ڕەسوڵ. ئەوانە نا ئەو شتانە جارێ ناگەن ئێستا هەنجیرە عەیب نەبێ با هەنجیر پێڵێن با هەنجیر ئەوە زوو ئەگا خۆش نییە پێڵێن با هەنجیر بەرێکی دەرکردوە ئەوە ئەو 20 و 25 شەویش کە ڕمێکم پێ بگا ئەگینا شتی باش ئێستا پێ نەگەیوە زۆر باش. نەگی من هیچ فەلاحێکە لەژێر ڕاستە. لایلۆن و سروشتی بێ لە کێو و خاکا بێ. زۆر باشە دەستت خۆش بێ کاک رەسوڵ سوپاس بۆی کە ئەمڕۆ لامان ئامادە بووی بەخێر بێی سەر چاوان. دەستەکانت خۆش بێ زۆر.